ئەبێ بزانی کە کێشەکانی کۆئەندامی مێشک و دەمار چین، پشکنینی تایبەت هەیە لە لای پسپۆڕی تایبەت ئەتوانی بچیت بزانی چی. ئەمڕۆ باس لە دیارترین گرفتەکانی مێشک و دەمارەکەین و جۆری نەخۆشیەکانی مێشک بە نەشتەرگەری چۆن چارەسەر دەکرێت و ئەو نەشتەرگەریانە جۆرەکانی کامانەن، بە دیاریکراوی نەشتەرگەری بۆ چ جۆرە نەخۆشیەکی مێشک دەکرێت. ئەنی هێستا زۆر جار باسی هەندێک بابەتە کرد لە کوردواری خۆمانەڵە لە دوای کۆرۆنا تووشی بیرچوونەوە مەستەکەم مێشکم بە جۆرە لە جۆرەکانە مێشکی ئێمە جەنجاڵە، ئەمانە نەخۆشی نیان کارلێکێکن لە ماوەیەکی دیاریکراوە هەستەکەم هیچ وەرناگرێ، ئەمانە هەموو یەکن بە پرسیار. زۆر باش. ئینجا دکتۆرێکمان لەلایە بەیانی کە هاتووە پشتی ئۆتۆمبیلەکەمی خواردن بوو. کە هاتووە اینجا ناو باخەکەی کورسات و ناو حەوشەکەی کورسات. اینجا ئاری هەر ئەمڕۆ بە تایبەت نەهێناوە، ئەڵێم بەردەوام لەناو ئۆتۆمبیلەکەی خواردنی پێ بۆی لەسەر شەقامەکان، بۆ نمونە ئەو ئاژەڵە بێلانە نابینێ کە لەسەر شەقامەکان هەن لەویا بۆ خواردنەیە. بەڵام وەڵاسی هەڵوێستێکی زۆر زۆر جوانە، ئومێدەکەم هەموومان بتوانین چاو لەو پزیشکە ئازیزە کاتە پشیلەکانی ئێمەش لە نێو کورسات ئەمڕۆ خەنی بوون، خواردنی دکتۆریان بەرکەوتووە وایە. ئەوە تاڵە وایە. دکتۆر بەیەز محەممەد پسپۆڕی نەشتەرگەری مێشک و دەمار و بڕبڕەی پشت ئەمڕۆ باسی گرفتەکانی مێشکی دەمار و چارەسەرەوەشمان بۆ کا و دکتۆر گیان باش دکتۆر گیان زۆر زۆر بەخێر بێی سەرچاوم فەرموو زۆر زۆر بەخێر هاتی. فەرموو سپاسانەکەم. دکتۆر گیان دووبارە بەخێر بێی. بەخێر بێی دکتۆر گیان. هەمیشە ئاوا خواردن لەناو ئۆتۆمبێلەکەتا دانی چوویتە هەر شوێنێ؟ بەڵێ وەڵا تقریبا دەمێکە الحمدللە تقریبا لەناو خواردنەکان هەم خواردنی ئەوەی کە هەبێ بە پشیلە یاخود سەگ یا لە ئەوەی کە لەسەر جادەکانە بێ جاری وایە پێویستی ئاو جاری وایە بە تایبەتی لە هاوینە دایانم سارد بوو جار جارێک شەڵا هەر ئەدە پێویستیەکە بوو چکا بێ هەر هەست کەی بەوانیش جاری وایە هەم جارێ برسیانە هەم تینویانە. خوا خێرە بنووسێ سەلامەت ان شاء الله. هەر بژی دکتۆر گیان نمونە و زۆر بێت سوپاس. دکتۆر گیان باسی گرفتەکانی مێشک و دەمارەکەین جا با پێش ئەوەی بچینە لای چەقۆ و مەقەستکارێکە و نەشتەرگەرێکە با باسی هەر بەڕاستی گرفتەکانی مێشک و دەمار چەند جۆر گرفتمان هەیە؟ سەرەتا ئەوەی کە هەیە لە گرفتەکانی مێشک و دەمار حتمما مرۆڤ ئەوەی کە زیاتر بەرکەوتی هەبێ کە زیاتر تووشی با بڵێن لەگەڵ دەرەوەیە ئەوەی کە بە هیلاکیەکی زۆر تووشی سەرێشە بێت لە سەرێشەوە دەست پێ ئەکات هەتا ئەو کاتێک کە نەخۆشەکە لەوانەیە گرێیەکی لە ناو سەرا هەبێت و نیشانەکانی لەویا دەرکەوێت بۆ نمونە ئەو گرفتانی کە دروست دەبێت و بەرچاو کە دەرەکەوێت بۆ نمونە لە سەرێشێکی سادە و تا سەرێشێکی زۆر قورس لەوانە بۆ نمونە نەخۆشەکە تووشی حاڵەتێکی بۆ نمونە گەشکە ئەبێت ئەوانە وەکو گیر و گرفتێک کە لە مێشک و دەمارا دروست ئەبێت یاخود بۆ نمونە لە جوڵە ئەکەوێت کەسەکە بۆ نمونە ئەبینی کەسەکە کەسێکی ئاسایی بووە دوای سێرەکە جوڵەی لە دەستکاوە یا دەستێکی سڕە یا شوێنێکی ئیش ناکا حتمما مێشک و دەمار کە ئێمە باسیەکەین مۆخ ئەگرێتەوە قەدی مێشک ئەگرێتەوە هەم دڕکە پەتکیش بەشێکە لە مێشک و دەمار کە بۆ هەر جەستە بۆ هەر چوار پەلەکە با بڵێن هەر سیگناڵە نێرێت و با بڵێن جوڵەی تیا دروستە بێت کەواتە گرفتەکان بە گشتی زۆرن بەڵام لە سەرێشەیەکی سادەوە دەست پێکا تا ئەو کەسە کە وای لێیە کە لە پێکان بکەوێ بۆ نمونە ئیتر بەپێی جۆر و چۆری نەخۆشەکانە نەخۆشەکان هەیە لەم بۆ ماوەیە هەشە بۆ نمونە بەرکەوتەی لەگەڵ دەروبەرا بێت و تووشە بێت لەبەرەوە بەپێی ئەوانە ئەگۆڕێت ڕاستەکەی بەس ئەوەی کە مرۆڤ دایمە خۆمان کە بۆن لە ئیشێکی زۆرا تووشی سەرێشابین ئەوە بڵێن کە بەرکەوتەیەکەم و سەرێشەکە دروستە بیا ملێشە بۆ نمونە. زۆر باشە دکتۆر دیارترین و باوترین ئەو گرفتانەی کە ئێستا زۆر بۆ نمونە خەڵک تووشی ئەبێت کە تایبەتە بە مێشک چ گرفتێکە؟ ئەو گرفتەی کە ئێستا لەم تازە لەم چەند ساڵانەی تازە کابینین زیاتر ئەوەی کە ئەیبینین بە تایبەتی لە مناڵە گرێی مێشکە بەڕاستی گرێی مێشکە لە گەورەشا بە هەمان شێوە کە نەزانراوە چونکە نیشانەکانی هەمان نیشانی کەسێکی کە ئاسایی هەیە بۆ نمونە هەم چونکە نیشانەکان هەمووی گشتین نیشانەی تایبەتی نییە بۆ نمونە کەسێکە سەرێشەیەکی هەبێ سەرێشەکە درێژخایەنە و ئەزانن بۆ نمونە تەش با بڵێن گرژبوونێکی هەیە لە شوێنەکە یا بۆ نمونە ئەزانن کەم خەوتووە یاخود هیلاکی یا ماندووبوونە هەتا لە کۆتاییا جاری وا دەرەکەوێت کە ئەمە گرێیەکە ئایا ئەم گرێیە لەناو مێشکە خۆی دروست بووە یاخود لە شوێنی دیکەوە هاتووە بە تایبەتیش لە مناڵانە تر ئایا هۆکارەکان بۆماوەییە کە وەکو باسم کرد یاخود لە دەرەوەیە و بەرکەوتەی لەگەڵ خواردن و ژینگەیە واتە هەیە. خواردن کاریگەری هەیە لەسەر دروستبوونی گرێ لە مێشکا؟ خواردن عادەتەن وەکو جین نایگۆڕێ بەس وەکو phenotype ی پێوترێ تەقریبەن وەکو گۆڕانکاری لە چۆنەڵی لە قاعیدەکە ناکە بەڵام لە گۆڕانکاری لە پێکهاتی جینەکانە ئەکا جاری وا گۆڕانکاری دروستەکە بۆ نمونە خانەیەک بۆ نمونە ئێمە لەوانەی کە هەمانە کە گرێکان بۆ نمونە ئەوانەی کە گرێکان suppress ەکەن کە نایەڵن بۆ نمونە تووشی گرێ بێ بۆ نمونە پێوترێ tumor suppressor gene مان هەیە هەموو مرۆڤێک هەیەتی یان خوای گەورە وای دروستی کردووە کە ڕۆژانە ئێمە خانەکان کە گەشە ئەکەن و زیا ئەکەن ئەوەنە هیچ غەڵەتێ دروست نەبێ هەر شتێکی زیایە هەبوو فڕێ بدرێتە دەرەوانێ بەڵام ئەبینی ئەو gene ە off ئەبێ بە هەر هۆکارێک لە هۆکارەکان بێ کە off بوو کەسەکە گەشەی بۆ دروست ئەبێت و ئەبێ بە گرێیەک و لە شوێنی خۆی حەتمەن کە شتێکی نامۆش لە شوێنێکا بوو. خوێن و شتەکانی لەش لاشە ئەبا بۆ خۆی و هەتا خۆی پێ گەورە ئەکات و دوایش نیشانەکان گەورە ئەبێ لە کۆتا. باشە دکتۆر هەندێک نەخۆشی وتت لەواتە سەرێشەیەک بێ کاتی بێت بەڵام زۆر جار باسی هەوکردن نەکرێ ئەڵێن هەوکردنی پەردەی مێشک ئەمە ئەمە کاتیە یان هۆکارێکی ترە وای کردووە ئەو هەوکردنە دروستەکە. هەوکردنی پەردەی مێشک بە گشتی ئەوەی کە ئەبێت هۆکارەکان جاری وایە لە دەرەوە ڕووئەیات بۆ نموونە کەسەکە تووشی ئەوانەی کە بە تایبەتی تووشی هەوکردنێکی سیەکان ئەبن هەوکردنێکی قورس ئەبن لە جەستەیە جاری وایە کە با بڵێین کۆنترۆڵ نابێ یاخود وایە بڵاو ئەبێتەوە بەکتریاکە جاری وایە لە ڕێی خوێنەوە ئەچێ بۆ پەردەی مێشک ئەمە وەکو هۆکارێک لە هۆکارەکان بەس هەموو کەس ڕوونایە لە کەسی گەنج و کە با بڵێن بەرگری لەشی باش بێ بە ئاسانی ئەوانە ناچێت یاخود هۆکاری دەرەکیمانە دەرەکی بۆ نمونە کەسێک ئاوێک لە پشتی وەرگیراوە بۆ هەر هۆکار بۆ هەر با بڵێن تاقیکردن تاقیگەیەک بنێرێت بەکتریاک ئەچێتە ژوورەوانەی ئەچێتە ناو پەردەی مێشکەوانە یاخود بۆ نمونە کەسەکە لە ڕێی نەشتەرگەریەوانە دوای نەشتەرگەری تووشە و حاڵەتە ئەبێت ئەو پەردەی مێشکە جاری وای ئەگەر بێت و چارەسەر نەکرێ و زوو بەدەمی و نەچێ ئەبێت ئەچێتە ناو مۆخەوانە دوای کە چۆ ناو مۆخەوە چێتە ناو ئەو شوێنی کە ئاوی تایە دوای ئەو کە چوو تر مێشکە پوکێنێتەوانە کەسەکە لە کەسێکی ئاسایەوە کە چەند جار بینیومانە کەسێکی بە هۆش و ئاسایەوە وای لێ هاتووە کەسەکە لەسەر جێگا بووە و مۆخی مرانووە چونکە بەکتریاکە کە تۆ شەڕە بێت ئاتەن وا دروست بوو مێشکی مرۆڤ خانەی خڕۆکەی سپی تیا نییە پێنج دانەی تیایە ئەویش بۆ چییە ئێمە مێشکی مرۆڤ blood brain barrier مان هەیە blood brain barrier چییە حاجزمان هەیە ئەو خواردنەی کە تۆ ئیخۆی یەکسەر ناگاتە مێشک ئەو دەرمانەی کە ئیخۆی ناگاتە مێشک لەبەرەوەی وەکو سەدێک دانراوە بۆی مێشک زۆرترین بە مەشغوڵ بێ بەکاری و با بڵێن فرمانی ڕۆژانەوانە کە لەگەڵ دەرەوەیە با بڵێن بۆی تووشی هەموو هەوکردنە نەبێت تۆ مرۆڤ تووشی هەوکردنی سی ئەبێ هەوکردنی گورچیلە ئەبێ هەوکردنی شوێنەکان ئەبێ بە ئاسانی پێست هەموو شوێنێک بەڵام مێشک بە ئاسانی تووش نابێ ئەمیش وا دانراوە ئەو پەردەیە بەڵام کە پەردەکە شکا کە ئەو حاجزە شکا کە ئەو سەدە شکا ئەتر بە ئاسانی بەکتریا هەبێت کە ئیلتیهابیش لەناو مێشکا هەبوو خڕۆکەی سپی زۆر بوو مێشکەکە زەرەرەکا ساحەکە مێشکە مێشکیش کە پوکایەوە خانەکان ئیتر بۆ نمونە بە پێی ئەوە نیشانەکان دەرەکەون. باشە دکتۆر زۆر کات هەیە ئەبیستم و کەسانی کە پشکنینیان کردووە گەر هەڵە نەبم لە ڕێگای MRI ەوە پشکنین بۆ مێشکەکرێ ئەڵێن چەند پەڵەیەک لە مێشکی کەسەکە هەیە بەڵام پزیشک پێت ئەڵێن پەڵانە زۆر ئاساییە و لە سەدا بۆ نمونە نەوەی خەڵکەیەتی و هیچ کێشەیەکی نییە بەڵام ناوبەناو ئەبێت چێک بکەیتەوە ئەم حاڵەتە چیە دکتۆر؟ ئەوەی کە پەڵەکان کە پۆلێن ئەکرێن زۆرە حتمما مرۆڤەکە لە هەمان کاتا نیشانەشی بۆ دروست بووە بۆ نمونە یەکێک لەو نیشانانەی کە زیاتر کە پسپۆرەکانی مێشک و دەمار ئەوانەی کە زیاتر هەناوین زیاتر باشتر لەو بابەتەیە زیاتر قوڵترن ئەوەیە بۆ نمونە کە بۆ نمونە MRI بۆ کەسێکی کە بۆ نمونە جاری وایە کەسەکە تەمەنێکی هەیە چەند خوێن مەینێکی بچوکی هەبووە ڕۆژانە بۆ نمونە بەهۆی پوکانەوە بەوەی خوێنێکەوانێک کە بۆی نەچوێت نیشانەشی زۆر دروست نەکرد بەڵام هەمانە کە پەڵەی ڕەش کە پێوتە ڕەقبوونی دەمارەکان ڕوایە کەسەکە جارێ لە تەمەنێکی گەنجا بۆی دروست ئەبێ تر بە پێی نیشانەکان جارێ قاچ و یا دەسی سڕەبێ یا ناتوانێ بڕوا یا ڕۆژ بە ڕۆژ خراپ ئەبێ لەبەر ئەمان وەکو پەڵەی مێشک پێ وەکو ڕەقبوونی دەماری پێوتێ وەکو سووتانی دەماری پێوترێ سووتانی دەمارەکەش بۆچی ڕوئەیە ئەگەر ڕووبات عادەتەن بەرگری مرۆڤ کە دایمە شتێکی نامۆ یەتە پێشەوانێ ئێمە سێ خەتی بەرگریمان هەیە لە پێستەوە دەست پێکات تا ئەو کەمە خۆمان ئەڵێن فەرماندەی گشتی پێوترێ T cell ی پێوترێ کاتێک کە شتێکی غەریب هاتە دەبیان بۆ مایکرۆبێ بوو یا بەکتریا بوو ئەتوانێ بە ئاسانی لێی بە بەڵام کاتێک کە لێی تێکچوو سیستمەکە، سیستمەکە چۆنە کاتێک کە لە بەکتریاکە یا لە ڤایرۆسەکە یا لە هەمان کاتیشا یای لە جسمی خۆت بە هەمان ئاراستە ئەو خانانە زەرەرەکە خانەکانیش ئەمرێ لەگەڵی کەواتە لێ تێکچوونی مەناعەی مرۆڤ کە لێی تێکەچێ لە جیاتی بیا لە لە ڤایرۆسەکە لەو تەنە غەریبەی کە یەتە ژوورەوە ئەیا لە خانەکەی خۆشت لە هەمان کاتە دکتۆر ئەو پەڵانە بۆ نمونە هیچ کێشەی تەرکیز و یادگە و ئەم بابەتانە دروستەکا بۆ کەسەکە زۆر کەسێ من بیستومە دکتۆر ئەڵێ هەستەکەم مێشکم ئەها پڕ بووە شت وەرناگرێ وەکو جاران تەرکیزم زۆر باش نەماوە ئینجا گوێی لەوە بووە کە پزیشک پێی وتووە پەڵە لە مێشکتا هەیە ئیتر ڕاستەوخۆی بەستێتەوە بۆ ڕەنگە ڕاستە پەیوەندی بەوەوە هەبێ. ڕاستەکەی ئەو ئەڵێ مێشکم پوکاوەتەوە. پوکاوەتە ڕاستە عادەتەن پوکانەوەی وەکو حەقیقی ڕاستی بەڕاستی بە لەوە دەست پێ بکەین کە قەبارەی مێشک و مۆخ دەرەکەوێ مرۆڤ کە لەگەڵ دەرەوە بەرکەوتەی هەبێ بە مۆخ ژیانە باتە سەر قەدی مێشک بۆ بە ئاگابوونە. بەڵام بۆ ئەوەی کە لەگەڵ ژیانە دەوروبەرا و هەوڵکەی مۆخە کاتێک نەخۆش هەیە مۆخی مردووە قەدی ئیشەکە بەس لەسەر جێگایە هەر هۆشیە کەس ناناسێ کەس ناتوانێت لەگەڵ دەوروبەرا کار لێ بکا و جووڵە بکات لەبەرەی مۆخ مردووە کاتێک کە ئەڵێ بۆ نمونە مێشکم بۆ نمونە ئەو. یانی یادگە و یا بیر چووانەم هەبێ جاری وایە زیاتر دەروونیە کەسەکە بۆ نمونە شتێکی پێ ئەوترێ لەوانەیە لەسەری قورس بێ شتێکی بە ئاسایی بێ چونکە ئێمە هەموومان لە بیرچوونەوەمان هەبێ لەوانەیە ئێمە جاری وایە سەیارەکەمان کلیلەکەی تا بەجێ بێڵن ئەمە زۆر ئاسایە لە لە پەلە پەلیەکە کە مێشک ئاتەن وا دروست بووە یەک signal وەرەگرێت بە گشتی یانی سا تۆ گەر دە signal لە مێشکتا هەبێت دە بیرکردنەوەت هەبێ یەکێکیان زۆر مهمە بێ ئەوانەی کە پشتگوێ خا بۆ نمونە تەلەبەیەک کە شەوان بەیانی ئیمتیحانی هەیە ئەبینی ئیمتیحانێکی قورسی هەیە ئەبینی بیر لە زۆر شت دەکات وانە بۆ دەرەوە بێ شتی کە بێ بەڵام بیر لەوە کاتەوە بینی شەوکە خەوی لێ ناکەوێ خەوەکەی ئەچێتە ئەو لاوە بیرەکەی بۆ بەیانە چۆن ئیمتیحانەکە جواب ژن و پیاویش هەر وایە بۆ هەمووی کە بەڵێ هەموو ئەڵێ مەسەلەن ژنان ئەچنە تازەیەکەوە یەنە دەرەوە زانێ ئەو وتوێتی چی ئەو وتوێتی چی ئەو وتوێتی بەڵێ چی بەڵێ. بەڵام پیاو یەک سەرنجی هەیە ئەوە پەیوەندی بە چیەوە پەیوەندی بە پێکهاتەی مێشکەوە مێشکە هەیە وەکو یان پێکهاتەی مێشک یەک کیلۆ و 600 و شتێک وەکو مۆخ باسەکەم یەک کیلۆ و 600 و شتێک غرامە وەکو یەک ئیتر دەمێک هەنێک باسەکرە کە گەو یەکیان گەورەترە لەوەی کە بەڵام ئیلاکە و فەرمانی مۆخەکان جیاوازترە لە ئافرەت بۆ نمونە یەکی ئافرەت تا زیادی وایە دکتۆری کامیان active ترین ژنان یان هەرێکە لە شتێکە active ە یانی جاری وایە لە پیاوە بۆ نمونە لە ڕووی بۆ نمونە زمانەوانی یەکێکیان active ە لە پیاوە زیاتر لە ماتماتیکە بۆ نمونە ئەمە نمونە باسەکەم active دەکەی لاقی بە fiber ەکانەوەی چەند خۆت هیلاکی لە fiber ەکانی مێشکە ئەوە نابێ یانی لا نە حەزەکا بڵێ هی ژنان active ترە. ڕاستە وەڵا ئیتر ئەگۆڕێ گۆڕانکاری زۆر بەسەر وێرانە باشە دکتۆر بۆچی ئیفلیج بوون پەیوەندی بە مێشکەوە زۆرە یانی ئەڵێ مێشک ئیعازەکانێنە بۆ ئیفلیج بوون بۆ وایە مەسەلەن زەبرێکی کاریگەر بەر سەری کەسێکە کەوێ بینیمان بۆ منە هونەرمەندی برایم تاتڵساس فیشەکێک بەر لای سەری کۆت بەلای مێشکی هۆکارێک بوو بۆ لە ئیفلیج بوونی لایەکی. هەر بەڕاستی بۆچی مێشک ئاوا پەیوەندی بە ئیفلیج بوونەوە هەیە؟ ئیفلیج بوون حەتمەن لە بچووکەوە لە مناڵی بچووکە دەست پێکات تا گەورە بەهۆی زەبرێکەوە کە جەنابتان باستان کرد بەهۆی فیشەکێکەوە یا شتێ بەر سەری کەوتبێ. وەکو باسم کرد مۆخ کار و فەرمانەکەی زۆرە ملیمێک لە کێ مۆخا نییە هەر یەکە و ئیشی خۆی نەبێ. یانی شتێک نییە بڵێن شتێ لا ئەبێت تر هیچ فەرمانێکی نییە لە مێشکا. کاتێک باسی ئیفلیج بوونەکە یا باسی بۆ نموونە کەسەکانێک کە لایەکێ بێ بۆ نمونە پێشەوەی سەر کە پێوتێ پێشە سەری پێ ئەوترێ چەنەها کار و فەرمانی هەیە بۆ یەکێک لەوانە جوڵەی لاکانی تەنیشتە لە هەمان کاتیشا بۆ نمونە لەگەڵیا ناردنی signal ە بۆ مرۆ کاتێک کە ئەوە بۆ نمونە زەرەری پێ گەێنێ لاکە حتمما ئیفلیجە بێ لەبەرەوەی signal ەکەی کە یەتە خوارەوانێ ئەو لایە ناتوانێ وەریگرێت لەبەرەوەی ناگات وەکو چۆن بە عەرەبی پێوتە انقطاع پچڕانی تایە بە کوردی کە پچڕانی تیا بوو ناگاتە شوێنی خۆی بە هەمان شێوە بۆ دڕکەپەتکیش وارێتە بۆ نمونە کەسێکە بین کەسێکی ئاساییە لە کوێ دڕکەپەتکی پچڕا لە مێشەوە لە مێشکەوە ئەگاتە خوارەوە و لە دوای دڕکەپەتکەوە لە خوار ئەوە ئیتر کە ناگات ناتوانێت بجوڵێت بەپێی ئەوە چکە لەبەرەوەی کاریگەری جوڵە و signal ەکان لەسەر مرۆڤەکان لەسەر پەلەکان و هەموو جەستە تەنان لەسەر سیەکانیش هەمووی هەر مێشک بەڕێوە یانی لە چۆن لە بۆیە هەر لە سەری سەریشەوەیە لەگە مرۆڤە لە خوارەوە نییە. باشە دکتۆر سەکتەی مێشک یاخود جەڵتەی مێشک ئەمەش یەکێکە لە نەخۆشیە بەربڵاوەکان کە ساڵانە ژمارێکی زۆر خەڵک تووشی ئەبێت جا دکتۆر من زۆر کات بینیومە ئەو کەسانەی کە باش بوونەتەوە لە دوای ئەمەوە باسی ئەوە کەناڵان من قەت کێشەم نەبووە یەکەم جارمە تووشی ئەما بم پێشتر هیچ نیشانەیەکم نەبووە اینجا پرسیارەکەی منیش ئەوەیە ئایا بە کتوپڕی کەسەکان تووشە بن یاخود پێشتر هیچ نیشانەیەک هیچ ئیعازێک هەیە کە بەم کەسەیا دەرکەوێت و ڕاستەوخۆ بە زووترین کات سەردانی پزیشکێکی پسپۆڕ بکات؟ زۆر باشە بۆ پێی ئەوەی کە جەنابتان فەرمووتان ئەوەیە کە بۆ نموونە کەسەکە حەتمەن ئەوەی کە تووش ئەبێ جاری وایە لەگەڵ تەمەنا لەم کات و سات لەم زەمە لەم ئێستایا با بڵێین زۆر تەمەن خەریکە وای لێ نزیکە بێتەوە لە گەنجیشە بە هەمان شێوەیە. جاران بەس لە پیرا گوێمان لێ بوو ئێستا لە گەنجیشا هەیە بەداخەوە. حەتمەن هۆکاری زۆرە بەڵام هۆکارەکان ئەوەی بە کورتی لە جەنابتان باسی کەم ئەوەیە کەسەکە خۆی پێشتر نەخۆشیکەی هەیە جاری وایە بۆ نمونە نەخۆشی پەستانی خوێنی هەیە بۆ نمونە نەخۆشی شەکرە کە لە هەمووی کێشەترە کە چەورەکان ئەنیشێنێت لە بۆرەکانی خوێنە وای لێ بۆ نمونە لە پڕ لە هەر هۆکارێک لە هۆکارەکانە لە تووڕەییا بێ لە هەر شتێکا بێ یاخود بۆ نمونە مەیینی خوێن چونکە ئێمە جەڵدەی مێشک یا بڵێن خوێن مەیینی مێشک دوو نوعمان هەیە یا بڵێن جەڵدەوی کە بەکردی ئەڵێ بە عەرەبی دوو یا تا خوێن بەربوونە یا خوێن مەیینە. خوێن بەربوونەکە حەتمەن خراپە، خوێن مەیینەکەش بە پێی شوێنەکەی، بۆ نمونە ئەیە لە جەستە بۆ نمونە لە دەستی ڕاست لە ئیشە خات ئەو بە پێی ئەو شوێنەی کە بۆی ئەچێت کە ئەو شوێنە گیرابێ حەتمەن کە شوێنە گیرا دوای ئەوە خوێنی بۆ ناچێت شوێنێک کە تەقی دوای ئەوە خوێنی بۆ ناچێت ئیتر بە پێی ئەو زەرەر و زیانەیە کە دروستە بێ لە کەسەکە بۆکو هۆکارەکانیش هۆکارەکانی ڕاستەوخۆ نیە جاری وای لە گەنجە. بەهۆی توڕەبوونێکی زۆرەوانە ڕۆیە، بەهۆی زەختێکی زۆرەوە لەسەر مرۆڤ ڕۆیە، بەخۆی نەخۆشیەکە کە لە با بڵێن لە بۆرەکانی خوێنە هەیە خۆی یان جار هەستی پێ نەکردووە هەر چۆن بۆ جەڵدەی دڵیش ڕۆیە بۆ کەسەکە جگەرە کێشە یاخود خواردنەوە کحولەکانی زۆرە کە دایمە بۆ نون activity و چالاکی زۆرە بێت کە زۆر من زۆر بینیومە لە پیاوانە ئەم بابەتە زۆر لە ئافرەت عادەتەن بۆچی کەمە ئافرەت تا ئەو تەمەنی کاگاتە ئەوەی کە لە سوڕی مانگانە تەواو ئەبێت هۆرمۆنی ئێسترۆجین پارێزەرە بۆ ئافرەت بۆی بینی لە تەمەنێک کاگاتە نزیک 55 و ئەوانش ئافرەت پارێزراوە لە جەڵدەی دڵ و مێشک بە گشتی تا پیاوت لە پیاوە لەبەری ئەم شتە نییە ئەو هۆرمۆنانە هۆرمۆن تێستۆسترۆن و هۆرمۆنەکانی کە هەیە بینی زووتر تووشە و کێشەیە بە تایبەتی جەڵدەی دڵ هەتەنەوانی لە دڵا زیاترین ئەوان شارەزاتر بەس وەکو مێشک ئەوان زیاتر تووشە بن بەڵام کە گەیشتە تەمەنی 60 ساڵ و کەیتر وەکو یەکی لێتەوە هەردووکیان یەکسانە بنەوانە بەپێی ئەو هۆکارانەی کە پێشتر باسم کرد بە کورتی ئەوانە بێتە هۆکار. باشە دکتۆر شلەی ناو مێشک پێوانی هەیە یان بڵێی بزانم شلەکە کەم بۆتەوە زیای کردووە چزانم ڕێژەکەی کارکردنی چۆنە شتێک هەیە بێورێ؟ وەکو شلەی مێشک وازان دڕکە پەتکە وانە؟ شلەی مێشک هەر لە مێشکەوە دەست پێکا لە خانەکانی مێشکەوە دروستە بێ وەکو دەوران چۆن بڵێن بۆ تێگەشتنی بەڕێز بۆ هەمووان با بڵێن ئەوەیە کە وەکو چۆن ڕادێتەری سیارە با بڵێن هەچەند دوورە چۆن ئاوەکە ئەڕوات و ساردیە کاتەوانێ یانها دەورانەکە ئەو دەورانە دەچێتە دڕکەی پەتک و ئەگەڕێتەوە بۆ ناو مێشک ئەو ئاوە تقریبا زۆر ئەرکی لەسەرە یەکێک لەو ئەرکانی کە هەیە بۆ نمونە ئەو ئەو چالاکیانی کە لە مێشکا ڕوویاوە ئەیخاتەوە ناو خوێن و دوایی لە خوێن بەرەوانە خوێن هێنەرەوە ئەچێتەوە بۆ دڵ و دیسان ئۆکسجین ئەچێتەوە سەر وەکو دروستبوونەکەی 500 تقریبا ڕۆژانە بە volume ە دروستە بێ بەڵام کەمبوونی لە خۆی کەم نابێ بەڵام زۆر کەم ئەکات کەم ئەکات بەڵام کەمبوونەکەی ئەوە نیە بەونە کاتیە دروست ئەبێتەوانێ بەڵام کێشەکەمان لە زۆر بوونەکەیەتی ئەگەر زۆر بێت گرفت بێت لەبەرەوەی مێشک تحساب کە کاسی سەرمان هەیە کە ڕقە پەردەی مێشکمان هەیە مێشک و مۆخمان هەیە جا ئاوکە لە ناوەوەیە ئەگەر ئاو زیابێ لەسەر حسابی چی زیابێ لەسەر حسابی مێشک پاڵان ئێسەری شوانێ ڕقە کاسی سەر لەبەرەوە مێشک پانەکاتەوە لە فەرمانەکەی بۆی بەهۆی گیرانەوە بەهۆی ئەوەی کە بەڕێزتان باسان کرد سەحایە پردەی مێشکە التهابکردنەکە یاخود بە بەهۆی گرێکەوە لە شوێنەکە گیراوە ئەو پەستانێک کە دروستێکا جارێ ئەگەر فریای نەکەویت و جاری وا هەیە بەپێی هۆکارەکانی لەسەر لانە بێت کە ئاو کۆبێتەوە بێتە هۆی لەدەستدانی مێشک و مردنی مێشک بۆ نمونە ئەگەر گرێیەک لەو شوێنەی گرتبێ ڕێڕەوەکە تۆ کاسی سەرەکەیت ئەو گرێ لەو شوێنە لابێت ئەگەر هەوکردنی پەردەی مێشک و جاری وایە سەمامی پێ ئەوترێ بۆ نمونە بایپاسیەکەی بۆ ئەو ئاوەی کە هینە ئەیخەیتەوە ناو سکی لە ژێر پێستەوە هێنیتەوانێ ناو شتی بۆی تەنفیزێکی بۆ دروستەکەی لە شوێنی کەوە بێتە دەرەوانێ بۆی لەویا چونکە ناتوانێ بڕۆ ئاوەکە زیانی بۆ دروستەکە کەواتە هەر شتێک لە خۆی زیاتر بوو زیاد نەبێ بەڵام وەکو کەمبوون کەمبوونمان نییە وەکو خۆی کەمبوون بێ زیاتەکە کێشەیە بۆ مرۆڤ. باشە دکتۆر ئەزانین نەشتەرگەری مێشک لەلای ئێمەی هاوڵاتی وا باوە یەکێکە لە ئاڵۆزترین و قورسترین ئەو نەشتەرگاریانەی کە ئەنجام ئەدرێت ئینجا پێمان بڵێ با بزانین لە چ حاڵەتێکە بەڕێزتان بڕیار لەسەر ئەوەیان کە ئەم کەسە پێویستی بەوەیە نەشتەرگەری مێشکی بۆ ئەنجام بدرێت واتە جۆری نەخۆشیەکان کامانەن کە پێویستیان بە نەشتەرگەری مێشکە؟ زۆر باشە ئەوەی کە ئەکرێت بۆ نمونە وەکو نەشتەرگەری مێشک لە سادەترینیانەوە کە مەبەستم ئەوەی کە سادە مەبەستم ئەوەی کە زیاتر خۆمانی بینی ئەوەی کە بۆ نمونە لە ڕووداوی هاتوچۆ کەسێک کە بۆ نمونە سەری بەر شتێکە کە بێتە هۆی خوێنبەربوونی سەر پەردەی مێشک ژێر پەردەی مێشک ئەبێتە هۆی ناو مۆخی مێشک ئەوانە وەکو با بڵێن خوێنبەربوونەکان تۆ کاسی سەر ئەو کاتە تۆ بڕیارێک کە نیشانەکە کە پاڵی بە مێشکەوە ناچکە مێشک کێشەیەکی هەیە کە بێت و پاڵی پێوە بنرێت و بچێتە ئەولیا بڵێن بە پەستانێکی زۆر گوو پەیات بە کوردی خۆمان ئەچێتە ناو خوارەوە کە چوە خوارەوانەیە و خوێنەکە بە تەواوەتی وەستا مێشکەکە ئەمرێ. یانی چەنەها نەخۆشە بۆ کەمێک لە نەخۆشخانەکانی شار یا ئەوانە کە کردومانە جارێ نەخۆشەکە لەسەر ڕێی مردن بۆ هۆش ئاتەن هۆشی مرۆڤ ئێمە وا حسابەکەین Glasgow Coma Scale ی پێتە 15 لە 15 گەیشتۆتە لە سێ سێتر مردنی پێ حسابەکرێت هەبووە چوار بۆ پێنج بووە پاڵێکی نەزیفێک بۆ نمونە خوێنبەربوونێک لەسەر پەردەی مێشک وە گەورە بە پاڵی ناوە تۆ خێرا کاسی سەرەکەی توانێ بڕیاری لەسەری ئەو خوێنە دەرێنی زیایە با بڵێن سەرچاوی خوێن بەربوونەکەی کە بەهۆی هۆک زەبرەکەوە بەری کەوتووە ئەیگریت و ئیتر بەرە بەرە مێشکێتەوە شوێنی خۆی و کەسەکە لە مردن ڕزگارێ بێ. ئەوەکو کە ئێمە ئەیبینین ڕۆژانە لە ڕووداوەکانی هاتوچۆ یا هەر زەبرێک یا واتە نزیکە بێتەوە لە مەرگ بەس لە ڕێگای ئەو نەشتەرگەرییەوە. لە نەجاتێ بێت. بەڵێ زۆر هەبوو یانی لە دکتۆرە بەڕێزەکانی و مامۆستاکانی خۆمان کە پێشتر پێیان وتوین یا خۆمان کردوومێتمان ئەوەی کە بەو شێوەیە بۆ چەنەها کەسە بۆ خۆشمان چەنەها جار لە ژیانی خۆمانە بینیومانە کەسەکە لەسەر مردن بوو و الحمدللە گەڕاوەتەوە دوای هاتووەتەوە دوای مانگێک دوو مانگ ڕاستە. بەپێی خۆی هاتووەتەوانێ کە ئەگەر ئەوە لانەبەیت ئەبێتە هۆی مردن وەکو ئەوەیە وەکو ئەوی دووەمیشان کە ئەوەیە عادەتەن بۆ نمونە. گرێی مێشکەکان. ئەوان شەر نەشتەرگەری ئەویان وەکو سار حسابەکرێ ئیلا مەگەر زۆر پەستان دروست هەموو گرێک پێویستی بە نەشتەرگەری هەیە هەنێک گرێ هەیە هەم بەگشتی ئەوەی کە نیشانەی دروست کردبێ و گەورە بێ و دەوروبەرەکەی ئاوسانە بێ لە شوێنی خۆیان پێویست بێت چونکە گرێی مێشک دوو بە دوو جۆری هەیە بە کوردی ئەوەی کە بۆ نموونە لە ناو مێشکەوە یا لە شوێنی دەرەوەی مێشکەوە یا لە پەردەی مێشکەوەی عادەن ئەوەی کە لە دەرەوەی بۆ نموونە کەسەکان کە لە ئافرەتانە شێرپەنجەی مەمکە یاخود شێرپەنجەی سیەلە ئەوانە جاری ئەچنە مێشکەوانە بار هۆکارە یا کۆنترۆڵ نیە لە شوێنەکەی خۆیەوە لە ناو لەو شوێنە گەورە بێت چونکە ئەو خانەکە شوێن گەورە بێت لەسەر حسابی مێشک گەورە بێت ئەو کاتە تۆ ناچار ئەبی لابرێ نیشانەی دروست کردو لەسەر نەشتەرگەری بۆ فێ ئەکرێ ئەو کەسانی کە نۆرە فێیان هەیە فێ لێیان ئەیا ئەمە چییە ئەو نەشتەرگەری یانی واتە کەسێک ئەتوانێت بە نەشتەرگەری ڕزگاری بێت لە فێ؟ بەڵێ نەشتەر بۆ فێ هۆکارەکەی ئەبێ چونکە ژەر پەیوەندی بە مێشکەوە ئەوی بەڵێ بەڵێ ئەبێ هۆکارەکەی ئەبێ دیاری کەیت ئینجا ئەو کاتە نەشتەرگەری بڕیار بیت مەبەستم بۆیە تۆ بۆ نمونە ئەگەر سەیری کەی بۆ نمونە بەهۆی ئاڵۆزبوونی دەمارە خانەکان دەمارە خوێنبەرەکان و ڕیاوە تۆ جاری وا هەیە ئەو ئەو خوێن ئەو شوێنە لا ئەبەی لەسەری ئەو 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 سەرچاوەی کە وای کردووە لای ئەبێت و بە نەشتەرگەری نەجات هەبێ هەشمانە نیشانەکانی نادیارە فێ بۆ نمونە بینی وەکو پێکهاتەی مێشک کێشەی نیە بەس وەکو گەیەنەرەکان کێشەی هەیە وەکو بۆ نمونە کاتی خۆی زەبرێکی بەرکەوتووە لەو شوێنەوانەیە با بڵێن ئەو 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 signal ە یاخود ئەو کارەبای کە نێرە بە غەڵەت ئەنێ ئەڕوات ئەچێتە تووشی ئەو فێیەکە تۆ جاری وایە بە نەشتەرگەری نەجاتی نابێ وەکو خودی خۆت مێشک ئەبێ شوێنەکەی دیاری کەیت ئینجا ئەو کاتە ئەتوانی لای بەریت یا ئەو مەنزەرە. دکتۆر ئێمە وەکو کوردستان لە کوێ پێشکەوتنەکانین ئەزانین بواری پزیشکی یەکێکە لەو بوارانەی کە ناو بە ناو update و گۆڕانکاری گەورەی بەسەرایەت ئینجا بەتایبەتتر بۆ نەشتەرگەری مێشک ئەو تەکنیکە نوێیانەی کە بەکارەهێندرێت لە وڵاتانی دەرەوە بۆ نەشتەرگەری مێشک لای خۆمان لە چ ئاستێکایە؟ ئەو سواز بۆ خوا تا ئێستا کە ئەکرێت لە نەشتەرگەرەکان بە گشتی لە مێشکا زۆر پێشکەوتووە الحمدلله لە ئێستا هەرچەند ماوە یانی ناتوانین بڵێن کە بەڵام ئەوەی کە ئەکرێ بۆ نمونە لە لابردنی بە شێوەی گشتی لە خوێن بەربوونەکانە لە گرێکانە تەنانەت لەوانەیە جەنابتان بینیبێتان هەندێک نەخۆش هەبووە کاتی خۆی کە بینیوتانە لای خۆشمان کە من دێشتا خوێندکار بووم ئەبینی نەخۆشەکە دانیشتووە بە بڵێن گیتارێکە ژنێو لەسەرەوە عملیاتی مێشکی بۆکەن کە خۆشم چەند جار کردومە و دکتۆر هاوڕەکانیشم کردویانە یعنی مامۆساکانمان نەخۆشەکە بە خەبەر و خەبەرێکن و لە نەشتەرگەری تەنانەت تا ئەوەش هاتووە کە بە بە خەبەربوونەوەی نەخۆشەکان نەخۆشەکە لە یا قسە ئەکا لە ژێر با بڵێن ئێوە لە خوار و ئێمە لە سەرەوە نەشتەرگەرەکەی بۆکەین بۆی بزانین ئەو شوێن گریانەی کە لە شوێنی قسەکردنان بۆ ئێمە جیاکەینەوانێ نەک گرێکە لابەرین و شوێنی قسەش لە دەست با نەخۆشەکە ئێمە چین جیاکەن localize ەکەین بۆ نمونە شوێنی جوڵەیە بۆ نمونە واتە بەردەوام قسەی لەگەڵەکەن باقرێ بڵێن لە شوێنی نەشتەرگەکە لە خوار ئەوان قسەی لەگەڵەکەن جەماعەت با بڵێن کە دکتۆری با بڵێن خێڵکاری مێشکە لەگەڵمانە ئێمەش لە سەرەوانی پێڵێن ئەم شوێنە کوێیە بۆ نمونە ئەڵێ بۆ نمونە ئەیوە قسە بکە پرسیار لێ ئەڵێ ئێرە کوێ لە سلێمانیە بۆ نمونە ئێمە لەو کاتەیە کە stimulation ەکەین بۆ نمونە ئەگەر توانی قسەکەی بۆ هات ئەو کاتە ئەو شوێنە شوێنی قسە نییە ئەمە چنە ئەو لاتروانێ یعنی بە پێ شوێنەکەن یا بۆ جوڵاڵێ دەست و قاچت بجوڵێن دەست و قاچەکە ئەجوڵێنێ ئەوانە ئەتوانێت تا ئێوەش هاتووە کە لە نەخۆشخانەکان ئەکرێت لەوێ بە پێی پێویستی بە پێی شوێنی گرێکەیە چونکە هەنێ گرێمان هەیە لە شوێنی قسەکردنەوەی بە تایبەتی مە مرۆڤ بەڕێزتان زان قسە یعنی ها ئاخاوتن بۆ مهمە لەگەڵ ژیانە بۆ نمونە تۆ گرێکت هەیە لەو شوێنایە تۆ ئەتەوێ باشت لای بەری زۆرینە و ئەوێش هەر سەلامەت بێ چۆن سەلام تۆ ئەوتوانی هەمووی لابەری چونکە لە مێشکا لابردنی هەموو شتێ نییە وەکو شوێنی کە نێسا لەوانەیە بەڕێزەکانی دکتۆری نەشتەرگەری لە ناو ڕیخۆڵە زۆر پارچە هەیە لای بەرن و کێشە وا دروست نەبێت بەڵام لە مێشکا ناکرێت تۆ شوێنی قسە بێت بەڵ هەستیارە یان بۆ شوێنی قسە کەسەکە هەستێت پێشەوە توانیویەتی بڕوا دوای تۆ ئەگەر خوانەخواستە بۆی بکەی نەتوانێ بڕوا لە quality life تێکەچێ بۆ نەخۆشەکە. واتا بێ بەردەوام بۆ ئەم نەخۆشە بە هۆش خۆی بێتەوە بۆ منە قسەی لەگەڵا بکرێ بۆی هەستی قسەکردن و. بەڵێ بۆی لە کاتی نەشتەرگەرەکە تۆ دوای نەشتەرگەرەکە سەلامەت بی شەرت نیە هەمووی لێکەی تەوانە گرێکە شەرت ئەوەیە کە تۆ لێشت کردبێت تەوانێ لە هەمان کاتە نەخۆشەکە سەلامەت بێ ئەم نەشتەرگەریانە لێرە ئەکرێت بەڕاستی لە کوردستان و ئەوانەی کە بە نازوور بە هەناو وەکو ئێمە ئەڵێن بۆ ناوە بینین ئەوانەش هەر ئەکرێ لێرە بۆ لە گرێکان لابرێ و گریانی کە بۆ نمونە بە نا بە endoscope ی پێوترێ لابرێ و هەموو ئەو نەشتەرگەریانی کەش ئەکرێ بەڵام لەوانەیە هەنێک نەشتەرگەری وردتر هەبێ بۆ نمونە و ئەوانە هێشتا مابێ وەکو لەوانەیە فاسلێ بەڵام بە گشتی بۆ نمونە navigation مان هەیە navigation هەیە بۆ نمونە تۆ گرێکە لە شوێنێکە ناچی تەنیشتەکەی بکەیتەوە لەوانەیە بە حساب و کتابەکەی خۆت بۆ نمونەکەیکی لە تەنیشتەکەی بکەیتەوە و هەنێک مێشک بەشی باشەکەش لابەری navigation ئەو شوێنەت بۆ دیاریەکات تر لەو شوێنە لێکەیتەوە تر ناچیتە ئەم سەر و بەس گرێکە لێکەیتەوە. واتە هەمیشە مەرج نیە هەموو جار کردنەوەی مێشک بێ و کاسەی سەری بۆ بکرێتەوە. بە گشتی باشترە خۆی جارێ لە کونێکەوە ئەڕۆیتە ژوورەوانێ و شتێک وەرەگریت یانێ لە بچووکێکەوە دەست پێکات تا کردنەوەی کاسەی سەر و بە پێی شوێن و مەوقعەکەی سەر با بڵێین بەڵێ. باشە دکتۆر ئێمە زۆر جار لە بەرنامەکانا توێژینەوە هاتووتە بەردەستمان ئەڵێ مۆسیقا زۆر کاریگەری هەیە لەسەر مێشک. بەڵێ. لە پشتیشەوە لە background ی ئێمە گۆرانییەک هەیە و. لە ناو باخەکەی کورسات ئێمە هەندێک speaker مان دانا و بەردەوام دەنگی کورسات لێوە ئەڕوا. هەندێک جار توێژینەوە ئەڵێ بۆ ڕووەکەکانیش مۆسیقا مهمە، بەڵام بۆ مێشک هەر بەڕاستی مۆسیقا کاریگەری هەیە لەسەر مێشک وەکو کاریگەری کە من بزانم وەکو با بڵێن وەکو چارەسەر نەک وەکو چارەسەر بەک ئەوەی کە تۆ بتوانی بۆ نمونە چونکە ئاتن مۆسیقا جاری وە ئەگەر هادی و لەسەر خۆ بێ ئەتوانێ مێشک وەکو لە شێوەیەکی rest ی تا بێ بۆ نمونە لە شێوەیەکی peace ا بێت بۆ نمونە هاڵێ لە شوێکی ئاشتیانە بەڵام حتمما مۆسیقاش جۆری هەیە جەنابتان ئەزانن ئەگەر مۆسیقایەکی زۆر یان بێ وەکو amplification لێ لەوانەیە مێشک زیاتر excitation ی بەسەر بێ خەت زیاتر ئابا بڵێن چالاک بێ کە چالاک بوو جاری وای کێشە دروست بێ بۆیە جاری وایە گەر کەم تا زۆر بینتانە گەنجەکان کە ئەوانەی کە دەعمی شەکەن جاری وایە دەنگی مۆسیقاکە زۆر زیاکەن ئەبینی ئەو گەورانیانن کە زۆرتر ها هەڵپەیتی amplification بێ بین تووشی ڕووداوە بن وەکو بێت پێیەکی پێیانێن ئەڵێن تر ها ئەڕۆین یانی لەبەرئەوە بێ بەپێی جۆری مۆسیقاکەی کاریگەری لەسەر مێشک هادی و لەسەر خۆ و کە با بڵێن شێوەیەکی. من مێردی پوریەکمە بۆ یەکە گوێ لە گۆرانی سەریع بگرم سەریعیش لێ خۆم. هەر وایە بەڵێ بەڵێ تەواو کاریگەری هەیە زۆر کاریگەری amplifica یانی وەکو چۆن کە بەرەیەک گەورەی کەی بۆ شتەکە ئەجا ئەو کاتە کاریگەری لەسەر هەڵسوکەوتەکە بێ حتمما مێشکیش لەو کاتەیە یان جاری وا بوتمانە جاری وای لێ کەسەکە وزانە ساڕۆک لێ خوڕێ یانی ها بوون تر خۆی کێشە بە هەموو شتێکا و خۆی پێ ناگیرێتەوە بەڵێ. دکتۆر هەمیشە ئەڵێن ساڵانی ڕابردوو تۆزێک نەخۆشیەکان کەمتر بوو لە چاو ئەم سەردەمەی ئێستا ئینجا ستایلی ژیان و lifestyle ڕەنگە کاریگەری هەبێ لەسەر زۆرێک لە گرفتە تەندروستیەکان ئینجا من بە تایبەت دەمەوێت لەسەر خەو قسە بکەین خەو تا چەند کاریگەری هەیە لەسەر تەندروستی مێشک دکتۆر؟ خەو زۆر ئاساسە یانی بۆ مرۆڤ یانی چونکە ئێمە بەشێکی لە ژیانمان تەقریبەن لە ڕۆژانە شابێ خەوە عادەتەن ئیتر ئەگەر لە ڕۆژا بێت یاخود لە شەوا بێت عادەتەن ئەوەی کە زۆر گرنگە لە شەو مەبەستمە کە خەو کە زۆر ئەسا کە زۆر گرنگە بۆ مرۆڤ خەو بۆ نمونە لە کاتێکا بێت تۆ عادەتەن مێشک خۆی هۆرمۆنی خۆی هەیە ئێمە یەکێک لەوانەی کە ئەیبیسین و یا بینوتانە بۆ نمونە کەسێک باسی کە باسی میلاتۆنین نەکرێت میلاتۆنین ئەو ڕژێنەیە کە لە سنەوبەری پێوترێ کە ئەڕژێنرێت بۆ چیە بۆ rest ی مێشکە بۆ ئەوەی کە خانەکان دووبارە تازە بنەوانێ ئەگەر لە کات و سا ئەویش بە پێی چۆن ئەڕژێ بە پێی زستان هاوین بە پێی ڕۆژ و شەو ئەگەر تۆ بۆ من زستان بێ خۆی لە سەعات دەی شەوە ئەڕژێ نۆی شەوە هەتا خۆمان دەڵێن تا نوێژی بەیانی بە کوردی با بڵێن تا ئەو کاتە ئەڕژێ کاتێک کەوا بوو rest ئەبێ مێشکەکە تازە بێت و خانەکانی بۆیە زۆر کات کە ئەڵێن بۆیە لەم سەردەمەکانەیە نەخۆشی زۆر ئێمە تا سەعات یەک و دوو شەو خۆشمان جاری وایە سەعیمان کردبێ هەر گڵۆپ هەبووە لە کاتێکا گڵۆپ هەبێ ناڕژێ لە کاتێکا ڕووناکی هەبێ ناڕژێ کاتێک کە تۆ بۆ نمونە بۆی بینی لە هاوینە کەمتر لە بەرە مدەی شەو کەمترە کاتی شەو ئەبێت کەمتر ڕژێ بێت لەو کاتە فریای بکەویت و کە بخەویت و ئیسراحەتی بۆ بکەیت کاتێک ئیسراحەت نەکرد خانەکان کە تازە نەبوونەوە ڕێک نەبوونەوانە بۆی هەیە شێرپەنجە بۆیە زۆربەی کاتان شێرپەنجە دروستە بێت شێرپەنجە چیە؟ خانەی زۆر سەریع کە تیئینی کرد با بڵێن زۆر گۆڕانکاری لەوانە لە جیاتی دوو خانە سێ خانە دروست ئەو خانەی سێمیان error ە دروست بووە خانەیەکە بڵێ نامۆیە کە نامۆ بوو تر لەگەڵ خانەکانی تیا ڕێکرد نامۆکانی کە ئەبێ بە گرەیەک و کە دەرەک بەڵام کە تۆ تازە بۆ refresh بوو ئێمە ئێمە جارێ کۆمپیوتەر ڕۆژە refresh یەکەن ئەگەر refresh نەبێتەوانێ بەهۆی میلاتۆنینەوە کەواتە خەو کە تۆ بێت لە چوار شەش سەعات بۆ هەشت سەعات بێ بەڵام بێ کاتەکەی مهمە بەڵام تو سەبۆی زۆر بکات لە دواین بەیانیەوە کەسەکە ئەخەوێ ئەبینی ئەو ڕۆژە چەنیش بخەوێ هەشت سەعات دە سەعات بخەوێ هەر بینی هیلاکە ماندووە ئێوارەش هەر ماندووە بۆ لەبەری میلاتۆنین نەڕژاوە خانەکان تازە نەبۆتەوە کە تازە نەبێتەوە مرۆڤەکە ئیسراحەتێکی وا ناکە لەوانەیە بتوانێت بژی بۆ خۆی بڕوات بەڵام وەکوی کە خانەکان کە rest ی بەسەرا نەهات و کە ڕێک نەبوو renovation نەبوو ئەو کاتە چی ئەبێ خانەکان ئەو کاتە بینی خانێک لەوانێت لەپڕ نەخۆشی کە پیا بێ بەبێ ئەوەی هۆکارەکەش دیار بێ ئەی چۆن بنێ خانی بەرگری خۆی تازە کاتەوە ڕاستە بەڵێ. ئەی بێدەنگی مێشک چالاک ئەکاتەوە دکتۆر؟ بێدەنگی زۆر باشە بۆ مێشک. باشترە. باشترە. باشە خواردن زۆر خەڵک باسیەکە ئەڵێ گوێز بخۆ کاکڵەکەکی لەبەرەوەی شکڵەکەی لە گوێ مێشک چێ بۆ مێشک باشە. خۆی لەبەر. لینجاوێک هەیە لە سەر و پێیا نازانم بۆ ئەمە باشە ئەم دەستەواژانە لە کوردەواری خۆمانا هەیە. ڕاستە. یا ئەڵێ نانی بەیانی مێشک چالاک ئەکاتەوە لەگەڵ لانەی بەیانی باسی ئەوەمان. ڕاستە. هەیە ئەڵێ شیرینی بخۆم هەستەکەم مێشکم ئارامە بێت. خۆی کاریگەری. قاوەی تاڵ و ئەوانە بۆ مێشک زۆر تەندروستە. خۆی ڕاستەوخۆ ناڕاستەوخۆ پەیوەندی هەیە بەڵام ئەوەیە هەموو ئەوە نییە کە شتێک لە شتێ بچێ لەوە با بڵێن بەڵێن کاری بۆ نمونە ئێستا لە گوێزە HDL زۆرە چەوری باش چەوری باش وای لێکا کە خانەی مێشک بمێنێتەوە چونکە خانەی مێشک بەشی زۆری چەوریە بۆی لە داهاتووە تووشی پوکانەوە ئەلزایمەر نەبێت. پوکانەوە لە داستانی مێشک و بیرەوەرەکان بێ دروست بێ بۆیە کە ئەوترێ باشە لەو ڕۆوە باشە نەک ئەوەی کە بۆ من شتێک لەو شتە بچێ ئەو شتە بۆ جا بۆ نەڵە بامێ بخۆ بۆ ئەژنۆکە باشەوەی کە بیستومانە بینیمانە بەڵام هیچ پەیوەندی بەوە نیە لەبەری تۆزێ لینجی تایە ناچێ بۆ ئەوێ کە تۆ کە ئەچێتە خوێنەوە دەورانەکە ئەو مادەی کە تیا بوو سوود باش و بۆ جەستە هەمووی ئەڕوا ناچێ بۆ بۆ نمونە بۆ مێشک بە تایبەتی و بۆ نمونە بۆ شوێنێک بۆ تابەتێ بەڵام تۆ کاڵێ نانی بەیانی بەڵێن مێشک چالاکە کاتەوانی مەبەستی لە activity بەگشتێ تۆ لە ئاتەن هەنگوینە خۆی وزەی تیا. گلوکۆزی تایە بۆ نمونە لە گلوکۆزەکە لە وزەکە نەک لە مێشک مێشک خۆی لەسەر شەکر و لەسەر کیتۆنەکانە دوایەوە مێشک هەموو خواردنێک بە ڕاستە خۆی بۆی نارۆکە بە جەنابتانم یعنی مێشکە بێ پارێزراو بێ بۆیە دایمە لەناو کاسێکی سەرایە و پەردەکەی هەیە و باسانشتی ناگە یعنی ئەبێ شتەکان بە پاڵفتەی بچێت بۆ ئەوێ. زۆر باشە دەست خۆش بێت دکتۆر گیان سپاس بۆ زانیاریەکانت ماندوومان کردی دەست خۆش بێت سپاس بۆ محمد پسپۆڕی نەشتەرگەری مێشک و دەمار و بڕبڕەی پشت بە زانیارەکانت ئێمە تێر کرد سپاس پشیلەکانیش تێر بوون بە خواردنەکان دەست خۆش بێت دووبارە دکتۆر گیان بەخێر بێی. ئاری بەردەوام بین لەگەڵ بینەرانە.